سیستمی پاشەکەوتی ئیجباری کە لە ئێستادا حکومەتی هەرێمی کوردستان پێهێستاوە و سەرباری ئەوەی کە بۆتە هۆکاری خاڵیکردنی گیرفانی موچەخۆرەکانی هاوکات ڕێخستنی ئەو لیستەش بۆتە گرفتێک بۆ پاشکەوتنی موچە دەلایەن دام و دەزگاکانی حکومەتی هەرێمی کوردستان لە دەڤەری گەرمیان. بێگومان دیارە هەموو کارێکی تازە کۆمەڵی ئەرک بۆ فەرمانبەران زیاد دەکا و ئێمەش بخۆی بخۆی ئەمە سیستەمێکی تازە بوو چکن دوسێ شتی تا بوو. یەک لەوانە فەرمانبەران هەرێکێک و بەڕێژەیەک پاشەکەوتی بۆ ئەکرا، ئەمە خۆی بخۆی کارێکی سیستەم بوو. دیارە بێگومان هەموو ئیشێکیش سەرەتاقی قورسەواتە یەکەم مانگ ڕەنگە مانگی دو سێ و چوار ئەوانە ئەگە ئەم سیستەمە بەردەوامی هەبێ بۆ ئێمە ئاسانکاری تابێ. بەڵام ئەوەی کە جێ ئاماژەیە وەزارەتی دارایی باس لەوە دەکات کە مانگەکانی داهاتوو ڕەنگە گۆڕانکاری بەسەر ئەو ڕێژانە بێت کە کراوەتە شێوازی پاشەکەوت بۆ فەرمانبەران. ئەم شێوازە موچە هیچ شێوازێکی یاسایی نییە. ئەگەر مزداقەتی بواە شێوازێکی یاسایی بواە ئەبواە دەنگی لەسەر بدرایە. ئەمە خۆی کەمکردنەوە نییە. پاشەکەوتکردنە پێژن ئەتخار لە ئیجباری پاشەکەوتکردی زۆرم لێ قائیمەی ڕاتبیش بۆ شێوەیەک داندیایە بەس زەرمەند یەکەمە بەس فەرمانبەر و مامۆسایە. بەڕێوەبەری گەنجینەی گەرمیان نایشارێتەوە کە ئەو لیستانەی لەلایەن دام و دەزگاکانی و سنوورەوە بۆ ئەوان ئامادە دەکرێت بۆ وەرگرتنی موچە پڕە لە هەڵە و کەم و کورتی. کاتی هێنانەوەی ئەو لیستانەی بۆ گەنجینە چەندین کەم و کورتی تایە و ئەمە بووە هۆی دواکەوتنی موچە چەند ڕۆژێک، چونکە دەبێت ئەو کەم و کورتیانە چاک بکرێت و ئەو هەڵە ژمێریاریانە هەمووی چاک بکرێت بۆ ئەوەی ژمارەی ڕاست بدێنە وەزارەتی دارایی و ئەوانیش تەمویلمان بکەن بەو پارە. موچەخۆرانی هەرێمی کوردستان لەوە دڵنیان کە پاشەکەوتی ئیجباری وەکو ڕێو شوێنێک کە لە ئێستادا حکومەتی هەرێمی کوردستان پێهێستاوە لە ئەنجامی ئەوە دێ کە لە سیاسەتی فرۆشتنی نەودا سەرکەوتوو نەبوو دەیەوێت موچەخۆرانی ئەم هەرێمە باجی هەڵەکانی حکوومەت بدا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.